گفتوگو دەبێت لەو چوارچێوەشدا هەنگاوەکانی ئەم دوایی سەرۆکی ئەنجومەنی وەزیرانی عێراق و وەزیری نەوتی حکومەتی عێراق بۆ ئاراسەیە ئومێدێکی خستەوە بەر پرۆسەی سیاسی و چاودێرانیش ئەم هەنگاوە بە سەرەتایەک ناو دەبەن بۆ چارەسەرکردنی کێشە هەڵبەسێنراوەکان. کێشەکانی نێوان هەرێم و بەغداد کابینە دوای کابینە و لەگەڵ دروستبوونی حکومەتی نوێی عێراق دوای پرۆسەی ئازادی ڕۆژ بە ڕۆژ کەڵەکە بووە و دەرگای سەرجەم کێشەکان بە واڵایی ماونەتەوە. بە هەوڵی سەرکردە یاسایەکان و بوونی هەلومەرجێکی تایبەت بە بوونی هاوژدەیەک کە ئەویش داشە هەلومەرج ڕوخساوە بۆ نانی یەکەم هەنگاو بۆ کردنەوەی ئەو گرێچۆرانە. ئەو ڕێککەوتنەی نێوان هەرێم و بەغدام هەنگاوێکی زۆر باش بوو بە ئاراستەی چارەسەرکردنی تەواوی گرفتەکانی کرد. واتە کاریگەری دەبێت لەسەر چارەسەرکردنی کێشەکان و بەدڵنیاییشەوە کاتێک شاندی هەرێمی کوردستان سەردانی بەغدادەکە هەنگاوی تر ئەندرێ بۆی مێزمان وایە لە ماوەی داهاتوودا لانی کەم هەندێک لە کێشەکان چارەسەر بکرێن و گفتوگۆش لەسەر چارەسەرکردنی ئەوانی تر بەردەوام بێت. بەتایبەتیش کە بارودۆخی عێراق لە ئاشتێکدایە کە لەوە زیاتر بەرگەی مانەوەی کێشەکان بە هەڵە مانەوەی کێشەکان و چارەسەرکردنیان ناگرێت. بڕیام هەموو لەیەکمان پێمان وایە ئەبێ کێشەکان لەسەر مێزی دیالۆگ چارەسەر بکەین لە پێناوی بەژەوەندی گشتی تەواوی گەلانی عێراق. چاودێرانی سیاسیش بە پێویستی دەزانن ئەم ڕێککەوتنا کۆتایی بە کێشەکان بهێنێت و بە شێوەیەکی یەکجاری بنبڕی بکات. ئەو کات لەسەر خواستی هەمووان بێت نەکو لە بەرژەوەندی تاکە حیزب یان نەتەوە و تایفەیەک هیواخوازیشن ئاراستەی گفتوگۆکان عێراق بەرەو چارەسەری کێشەکان ببات. ڕێککەوتنی هەرێم و بەغدا لەم کاتەیە شتێکی باش بوو، پێما بێ قۆناغێکی باشی تێپەڕاندووە. ئەو بەسەڵەکەی شکاندووە کە لە نێوان هەرێم و لە نێوان هەولێر و بەغدادا دروست بووە. پێما بێ لە داهاتوودا شتێک باشتری بەدوادا دەبێت. ئەگەر بێت و تێبینی بکەیت لە نەتەوە یەکگرتوەکان و ئەمریکا و بەشێک لە سیاسیەکانی عێراقش پیرۆزبایەن لە هەرێم و لە بەغا کرد بەهۆی ئەم ڕێککەوتن. هەڵبەت ئەمەدە شتێکی باشە لەم کاتەدا کۆمەڵێک ئەو گرفتانی کە ئێستا هاتۆتنە ئارا و کۆتایی بۆ گرفتاران دێنێت قەیرانی ئابووری تۆمەتەوشاکی لە تووشی عێراق بووە، توشی هەرێمیش بووە. پێم وابێت ئەمە سەرەتایەکی باشە بۆ ڕێککەوتنی تری بۆدادا بێت. ئەم ڕێککەوتنی حکوومەتی هەرێم لەگەڵ حکوومەتی ناوەندا وەرگرتنی 500 ملیۆن دۆلار لەلایەن حکوومەتی هەرێمەوە دەستپێچێکی باشە بۆ هەنگاوێکی باشتر و بۆ ئەوەی بگەینە ڕێککەوتنێکی کۆتایی لە بواری کەرتی نەودا بۆ ئەوەی زیاتر خەڵکش گەشبین بێ ئەوەی کەوا ڕێگەچارەیەکی کۆتایی بۆ ئەم بابەتە بدۆزنەوە. پێمان باش وردەکاری ئەم ڕێککەوتنە هەبوایە بۆ ئەو گەشبینیە دابزایێتەوە بۆ ناو ئەو خەڵکی کەوا هەشدانە مانگە چاوەڕێی ئەوەی کەوا حکوومەتی هەرێم لەگەڵ حکومەتی ناوەند بگاتە ڕێگەچارێ بۆ بابەتی فرۆشتنی نەوت و داهاتەکەی. وەک چاودێران ئاماژەیان بۆ کرد بەڵێنەکانی حەیدەر عەبادی پابەندبوونی بە چارەسەرکردنی کێشەکان نێوان هەرێم و بەغدا هەنگاوێکی باشە بۆ کۆتاییهێنان بە گرفتەکانی نێوان هەردوو لاو ئاسۆیەک بێت بۆ نەخشەی سیاسی لە عێراق. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی، کەرکووک. با بڕیارە 4000 مامۆستا بە شێوەی گرێباز لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە دامەزرێنرێن و ئەو ژمارەیەش بە سەر پارێزگای